جوانەکانی سلێمانی بەخێربێن ئێمە گوڕاندێکی تۆبەی کەری بەشداریمان کردووە لە دووەمین فستیڤاڵی دەروازەی سلێمانی لە هەواری شار جا بابەتەکانی ئێمە زۆر جیاواز و تەندروستە لێرە کۆمەڵێک بابەتی تەندروست و جیاوازمان بۆ هێناون کە بابەتەکانیشمان بریتین لە کێک و مەحەلەبی و کە هەر هەمووی بە ئاردی بادەم و بەبێ بەکارهێنانی شەکر ئامادە ئاکرێن و جگەلەوە کۆمەڵێک لە خواردنی ساردمان بۆ هێناون ئەمانیش بە هەمان شێوە لە ئاردی بادەم دروست دەکرێن لێرەش کۆمەڵێکی تر لە بابەتی نان و لێرە و سەمون و مرەبا و باقلاوەشمان ئامادە کردووە و جگە لەمە بابەتی ساردی وەکو دۆدرمە و شەربەتیش لێرە ئامادەیە و دەتوانن سەردانمان بکەن. Oh,